سڵاوتان لێبێ هاوڕێن، هیوادارم زۆر زۆر باش بن. تەخەڕوجمان هەیە ئەمجارە کڵاو هەڵانەکەیە، ئینجا دوان گڵیشمان هەیە لێوە یادەمان لەگەڵە. ئیشەڵا شتێکی زۆر زۆر جوان و تایبەتتان بۆ کەین، لەگەڵما بن تا کۆتایی، بە گرنتی ئەوەی کە 100% بە دڵتانە. دیلان گیان وەرە ناوە، یەکێکە لە کارەکتەرە سەرەکیەکانی vlog ەکە. بەڵێ ئەیات بۆ کامێراش بۆ هەردووکیان قسە بۆ هەردووکی بۆ خۆ ڕاست و چاوکە. وەڵای ئەمڕۆ تەخەڕوجمان ئینشەڵا، هیوادارین ڕۆژێکی خۆش بێ و دوای ئەو هەموو ساڵە بەڕاستی ئەمڕۆ ئاخر ڕۆژ. بەڵێ تر کۆتاییمانیەت و با بڕۆینە لای کامێراکە. جەماعەت لەگەڵمانا بن، ڕۆژێکی جوانتان بۆ record دەکەین و کێمان بەردەست کە و قسەی لەگەڵا ئەکەین کاتیکە. هات با تۆزێ وەزعەکەتان پیشانین وە شتێکی هەیە بێ وەریگرم. با بڕۆین. جامە تۆزێ خێرایەکەین لە کەتەکانە بۆی زۆر نەخایەنێ. ئەو سەر زۆر زۆر قەرەباڵغە، بەس ئێمە هاتووین تۆزێ ڕەسم شت بگرین لەم جای تر. با لێرە بڕۆین بەرین کەس نەی. وەرە. ئەوە فەرقە نەگرێ وەرە. جەماعەت وەک کۆی بینن قەرەباڵغیەکی زۆر هەیە، کۆتا ڕۆژمانە تر نەجاتمانە بێ، چەند ساڵە هەوڵین. با بڕۆین ئەوەمان بۆ بگرە لێوە، ئەوە یەکەمی بزنسە ماشەڵڵا. وەڵای کاک دیار ناو دۆزەوە نازانم. با کاتی کەین چونکە بەخوا نایدۆزمەوە، تایدۆزمەوە کاتی. یادە گیان ئەتوانی تۆزێ و ناوەیان پیشانی وردە وردە بەرەو event ەکە ئەڕۆین. سەری ئەوە کە record یگە حەزەکەی ئەو angle انە هەمووی سێ و فەرتەنەیە. vlog ە ڕۆ فێری یاداگە بەڕاستی وتم لە کوێ دانیشوانە، وتم لەسەر ئەو فەرشە سوورەی تر بزانم مێشکمان چەند مەشغوڵە. ئەو فەرشە سوورە یادە گیان لەسەر ئەو فەرشە سوورەی بل ئا لەو ڕیزەیە لە فەرشی سوور. زۆر سپاس بۆ مێشکت، زۆر سپاس بۆ مەشغوڵێتی ژیان، زۆر سپاس بۆ هەموو لایە. ئەنجا تۆزێ و stage ەکە و پیشان ناوە. زۆر جوانە. هەموومان چین؟ هەموومان زانکۆی کۆمار. ئەنجا با بچین تۆزە برادەر دۆزینەوە، بەخوا وا وشکە بێ شتەکە. وەرە هەرچەند ئازام جەماعەت بەس منیانێ ئەوە هیچ. کاک لازۆ گیان چی هەیە بۆ ئەم ڕۆژە؟ عەفومان کە مایکەکە لەو داهێنانە سەمان بۆ. بە تاکید ڕۆژێکی خۆشە دوای دوو سێ ساڵ بەیەکەوە بوون و. ڕاستە ناسینی و کەسانی لەم شێوەیە ڕێک و پێک قوربانە گەورەی خۆشانە. ئەم برادەرانەمان بەڕێمان کردووە وا تەواوی ئەکەین و ئیشەڵا برادەرایەتی هەروا بە جوانی ئەمێنێتەوە. ئیشەڵا قوربانە بم، زۆر زۆر سپاس ئەکەم. ئیشەڵا جەماعەتی خۆمان هەموومان ڤیدیۆ ڕەسمی جوان ئەگرین و شتێکی تایبەت ئەکەین. لەگەڵما بن قوربانم ئەزیز. قوربانم وەرن وەرن مەڕۆن. کاک هیوا کاک هێمن ئەوە مایکەکە سەی بەچێوەیە؟ سپاس جوانە. خۆم مایکێکم هەیە ئەوە بەردەوام ئەڕوا، بەس ئەمەش بۆ ئێوە ئەتوانن قسە بکەن. قوربان جا جەنابە پیاوێکی زۆر بەڕێز. قوربانەوە. زۆر خۆشحاڵ بووین کە جەنابتمان ناسیوە لەم ساڵەی جامیعەیە، کوڕێکی بەڕێز و خۆشەویستی ناو هەمووانی. ئێوەش بە هەمان شێوە سەرکەوتوو بن. زیانەی کە بە جامیعەکە وەیکەین. قوربانە بم. مەمنون کاکە هێمن گیان. زۆر زۆر مەمنونم. جا ئێوەش زۆر زۆر خۆشەویستن لای من. ڕاستی ویستم ئەو شتانە بۆ ئاخیر دانێین بەڵام لە دەستپێکەوە بەڕاستی وەسفی زۆر کرام، زۆر سپاسیان ئەکەم. ئینجا هەنێ دەموچاویان با دەرکەوێ. کاک هێمن، کاک هیوا. ئیتر ئەڕۆین زانین کێی گا بین یا داگۆ لە خۆ بێت تۆزە خەڵک بدۆ کات. کاکە وەرن برادەرێکی کەمان بینیوە گەر دەست کەوێت. کاگاکۆ مەشغوڵیشی چۆنی کاگاکۆ؟ باشن حاڵی جەناب. عەفوە مایکەکەیە. لە خزمەتان. وەزعت چۆنە؟ لەخوا بەزابێ. ڕۆژەکەو چۆنە ڕۆ؟ الحمدللە. ماشەڵا بۆین باخەکە جوانە. ماشەڵا تۆ ئەزیزی. بۆین باخەکەی منیش ئەم ڕەنەیە. جەماعەت ئەوە کاک ئاکۆ چەند سانتیمێک لە من درێژترە وامەزانم من کورتم. من 185 م تۆ حەوت؟ دام 84. من 150 51 ئاوا. دەست خۆش ئەم کوڕە 150 من 130 120. قوربانە بم ئاکۆ گیان. ڤیدۆکەین و ئیتر ئەمڕۆ لەگەڵمانا بە. ئەمە بۆ جەماعەتی خۆمانە. پیرۆزمان بێ پیرۆزتان بێ. پیرۆزمان بێ پیرۆزتان بێ و یەکێکە لە کەسە زۆر تایبەتەکان کە لە کۆمار ناسیم. قوربانم جا با بڕۆین بەجێ و بێڵین تۆزێک. وەرە وەرە تۆ. لە ڕەسما نەماوە کامێراکەمان هی بەس ڤیدیۆیە vlog ە ڕوا دەی بابێت وەرە. کاک ژێنەر عەفوو. پیرۆزە بێ. قوربانە بم ئێوەش. سەفی گیان ئەوە سەفی دەیناسن لە ڤیدیۆکەی کەەوە تایبەتە وەرن خوارەوە بابە با یەک قیاس دەرکەین. ئەوە mic ەکەمانە قسەمان بۆ بکە. ئەی من ناناسێنی؟ کاک ژێنەری خۆشەویست. با بیناسێنم بۆ. سەیری کەن. ئەها. یەکەمی بەشەکەی ئێمە. یەکەم یەکەمی تر لە هەموو ڕوویەکەوە هەر دەرەجە نییە مەوزوع. دەموچن ناکەن؟ ئەو کوڕەش. ئەمە کریستیانۆ ڕۆناڵدۆ. خۆی جا ئێمە جمهوری میسی و بەرچۆ و ئەرجەنتینی بەڵام کاکم حەوتی بەرکەوت. ئەمە بێ بە ئێس ئێسە بێ. جوانە. ئاسە جوانە. هەر جوانە. جوانە. ئەی تخوا یەک پرسیارم هەیە زۆر زەڕوڕە. جوانە کاکە. ئەو mic ەتان ئەوە بەدڵە؟ وەڵا جوانە. زۆر زۆر. فکرەکەی بە عەکس لەوێ جوان. تازەیە. نا ئاخر ئەوە حەز ناکەم. ڕیکلامە. ئەوە ڕیکلامە. سپۆنسەری نەکردووە کابرا. ئەرێ وەڵا. ئەرێ وەڵا. ئەگەر حەز دەکەن سپۆنسەرمان بکەن. ئەی وەزعتان ئەمڕۆ چۆنە؟ وەڵا دەقەی. زۆر خۆشە. دڵی خۆش. جارو دەستیشمان پێ نەکردووە. نەوە. بەسەر خۆشە. ئەرێ وەڵا. زۆر زۆر سپاستان ئەکەم. ئێمە بۆ لاتان ئاگامان لێ کردم هەرچی سەرێ لە ژوورەوە بین. یادێ گیان وەرە. بەس کەتی مەکە. وەکو فیلمی 1901. Adolescence بێ کەتە ڕۆین وەرەوە. جەماعەت ئەمەوێ ژوورەوەتان ئەو خۆم mic م پێوێ پێویست بەوە ناکا وەرە. ژوورەوە ڕێکراوە بۆ هەموو تەلەبەکان وابزانم 443 تەلەبەین سێ و فەرتەنەیەکن. باوکەی. وەرە وەرە دەرباز مەوە تۆزێک. وەزعتان چۆنە؟ باشە سپاستان ئەکەم. جەماعەت چەند لێرە ڕێکراوە بۆ ئێمە 443 تەلەبەین وابزانم. ئیتر ئەبێ هەمووی لێرە دانیشێ تا ڕۆینە دەرەوە و فەرتەنەکەوە ها. یادێکیان پیشانی بە ئەو هەموو کورسی فەرتەنەیە. ئەوە هاوڕێ نا نا. ها سەیری کە تا ئەو سەر کورسیە، قاتی سەرەوە کورسیە، تا چاو ڕێگا کورسیە. ئەجا با ئاگادار بن یانی ڕێ و ڕەسمەکە بەم شێوەیە تێپەڕێ و بەو شێوەیە ڕافومان کە هەمووی لێرە دانیشتووە. بە ڕیزە ڕۆینە دەرەوە و دوای بە ڕیزیش بانەکەین. هەوڵێن هەمووتان بۆ vlog ە. ئەتخوارێ تۆز با چی بکەین؟ وەرە تا سەر با بڕۆین سێرە بکەین بزانین چییە. وەرە زۆر ناڕۆین تا سەر چونکە ئیتر ئەبێ بوەستین بەڵام چاو بڕەکە کورسی و سەر و زەلام و بەخەڕوجە پیشانیان بە. دەبیگرە قەیرا بەس ئەتوانی چی بکەی لەسەرەوە angle مان هەبێ و سەفین لەویایە با شوێنەکانیانە پێ بڵێم ئەوانیشم ئەوێ لە ئەوە record ە ئەوە دیلانە ئاگاو لێی بێت شانی بەو ناوە گەورەیە ئەوە نییە بەس ئەو ناوە گەیت ئاوەرە با سەفین دۆزمەوە عەفومان کەن سەفینیش لەویایە ئەنجا کا کاک بەسام hello. How are you? Hello, sorry. How are you doing? So this is our vlog. Here's the mic. That's cool. Do you love it or what? That's really cute. Yeah. That's so amazing. What do you have for my viewers or something? Well, I think you're a really great guy, honestly. Thank you. First. I think I know you not because of your fame, but because you're a really good guy. And Yeah, thank you so much. I liked you. Thank you. I think that's all. And I appreciate I'm it. really happy for you, honestly. I appreciate it. Thank you so much. Congrats. I'm happy for you too. Thank you so much. Thank you so much. Hello, Zach. کاک بەسام. Cheers. یاکی قوربانەوە. ئێوەش کاک بەسام بوو. بەڕاستی ناو کوردیەکەی باشە، نە من عەرەبیەکەم باشە، لاگەکەم بۆیە دەدوم ئینگلیزی قسە بکەین. زۆرمان وت زۆر گەڕاین بەس خۆش چی بکەین. دەستت پێکردوە؟ خوا مەعقولە نە action ێک هەیە نە سێ دوو یەکێک هاتۆتە ناو لوتمەوە. حەزم کرد تۆزێ وەزعەکەتان پیشانم. ئەو شوێنە بۆ ڕەسم گرتنە جارێ من ڕەسمم نەگرتووە چونکە بەڕاستی تێکەچم بە قەرەباڵغی. Social anxiety وینی چی؟ یعنی نازانم بەس قەینە با بڕۆ. تینوومە کاکە کەتیگە. بەڕاستی تینوومانە وەکو وتم. Energy شتم پێ پێنەوە. با بڕۆین شتێ بۆ مامە یادۆ بۆ خۆشم بێنین وەرە. ئەمانە دوای خێرایەکەین بەخوا ناکرێ ئێوە دە دەقە سێ ئەم شتانە بکەن بەڕاستی. ئەوەیان جا با سەفین بێن. سەفین سەفین. وەرە لەگەڵما. ڤلۆگ ڕۆین شتێکی. باش دەی خوا ئەڕۆین تا ئەوسەر. دیلان وەرە دەی قوربانم. کامێرا وەرە کامێرا. کامێراکە قاچی گرتووە. قەرەباڵغ. وەڵی جەماعەت سەفینم لێ ون بۆ نازانم چی لێ هاتووە بەس. ئەرە کاکە سەفین چی لێ ئاوار بەجدی کوا؟ لەو سەر شتی لێ باشین دووسێ شت بێنی وەرە. A few inches later. زین گیان قوربانە بم چۆن وەزعێ باش تۆ قوربانە بم زۆر زۆر سوپاس دەکەم قوربانە بم بەشەکەتمان پێ بڵێ تخوا حەزەکەم لە ڤیدیۆکە کۆمپیوتەر. ئارە وەڵا هەندەسەی کۆمپیوتەر ئەوە بەشێکە لە ڤیدیۆکەمانە دەرکەوت ئەمڕۆ پێ چۆنە تام دەقەیە؟ الحمدللە باشە بەس خۆی بوایە زووتر دەست پێ بکا بە ئێمەیان وت یەک و نیو بەڵام درەوە لە کەیەوە من لێ. کوڕە ئەو شتانە شەرە بێ 500 نەفەرین قوربانە بم زۆر زۆر سوپاس دەکەم قوربانە بم پێم خۆش بوو لە ڤیدیۆکەشا دەرکەوتی مەمنون سوپاس دەکەم وەرە لەگەڵما. سڵاو لەو گەنجە قۆزانە ئەمیر گیان چۆنی قوربانتان بم وەزعتان باشم قوربانتان بم قوربانتان بم لێوەش پیرۆز بێ ئەزیزم حەزم کرد ئێوەش لە ڤلۆگەکەمان هەبن وەڵا ساکۆ کامێراتان لەسەرە قوربانتان بم زۆر زۆر ئەزیزم چۆنە ئەمڕۆ باشە باشە ڕاتە ئێستا قوربانتان بم ئەزیزم بە قوربانتان بم ڕێمان لەو خەڵکە گرتووە دەی ئەزیزم قوربانت بم. وابزانم ئەبێ بڕۆینە ژوورەوە پێیان وتین دەست پێ یەکرێ بەحسە تر بەڵێ ئەبێ بڕۆینە ژوورەوە بەس وەرە با بەشکم یەکێکی لێ بێت لە ژوورەوە ئەمە گیا قوربانم قوربانی کێمان هەیە یەکەمەکەمان بۆ کۆلیا دانیشتەوە بەڕاستی جێی خۆشە تقریبا دکتۆر و مامۆستاکانمان وا حازرە بن تر دیارە دەست I caught you. Hello. How are you? چۆنی؟ بە کوردی تۆزە قسەم بۆ بکە تخوا. دا نا do it دەی لەبەر There is a video and it's for my viewers so عەیبە. Okay, let them learn English. جەماعەت سێرکەن پێم وتن من عەرەبیەکەم لاگەکە هاوڕێیانیش کوردیەکەیان لاگەکە بۆیە so you have to speak English. What do you think about today? How is it? It's very good and I have that as well. Okay Yeah, number یەکەم one, I think. Number one okay number one of accounting دیلانیش number دوو بە قورعان بیرمان چوو announcement ی بۆ بکەی بەس ماشەڵا ماشەڵا it's beautiful ئەوە بۆیە جەماعەتی یەکەمەکان یەکسەر لەیا دانیشتوون ئەوەتا ها ڕەقەم یەک first And I did not Congratulations. study, by the way. ئەڵێ I did not study. بەخوا same here same here قوربانم حبيبي. Congratulation So much. ئەزیزی قوربان خاتووبان یەکسەر با بێتە ناو ڤیدیۆکەوە یەکێک لە کەسایەتیە تایبەتەکانی کۆمار خاتووبان بەخێر بێی سپاس وەزع چۆنی تۆ لە تۆش پیرۆز بێ کوڕێ ساڵە سەیری چۆن گۆڕا سەوتی چۆنی باشی وەزع باش تۆ؟ قەدەوە من نیم قەدەوە نییە بەڕاستی نا هەر بەڕاستی ئەوە جدی نین. بدایەت ئەوە کێکە بینین ئەوە تۆزێ من سێرەکەم دایەویش سێرەکە ئیتر وردە شەڕێک شتێک ڕوویا لە وە قوربانم چۆنی باشی ئارە وەڵا ڤلۆگە بەردەوامە ئەی کوڕەوە تێکەیە وەرە پێشەوە چی هەیە بۆ ئەم ڕۆژە لاوان چۆنی چی هەیە بۆ ئەم ڕۆژە؟ ئەتوانم بڵێم خۆی ئەم ڕۆژە زۆر خۆشترە لە ئەوەی جەماعەتی جلی کوردێکە. ئا ئەمە وەڵای هەر لە خۆیەوە نەوعێکە تۆزێ خۆشترە. ئیحساسێکی کێیە ها هەستەکەی تەواو. ڕێک وایە. فاینەڵی ها نایەمەوە. نایتەوە ئەرەوە. پیرۆزبایی لە هەموو جەماعەتەکەی. بە گشتی و ئینشەڵا تۆش سەرکەوتەوە بی. لەگەڵێ زۆر زۆر سپاستان. زۆر سپاس بۆ هەبوونت لەم ڤیدیۆیە. سپاس دەکەم. Action. ئەڵێ چی؟ چی؟ حەزم ئەکرد دارێکی هاری پۆتەرم پێ بوایە بوومتایە چی؟ Expecto Patronum. Expecto Patronum! وەرە با بڕۆینە ژوورەوە تەواو کاتی بێ بڕۆینە ژوورەوە با لێمان توڕە نەبن درەنە بەڕاستی با بڕۆین ئەوە کاک دیلانە دووەمی account ئەوە کاک دیلانە دووەمی account ی دووەمی account ی نەتوانی نا فەرموو. چی بکەین چی؟ ئەی باوکە لەو قەرەباڵغیە ئا کڵاوەکەم لەسەر کرد وەڵی نازانم چۆن دەرەکەم با سێرێکی خۆم کەم هەر بە بەخوار چەند سێرەکەمە کەوێ نازانم ئەوە چییە ئەوەی سپرینگی پێ هەر واگە خوا بەڵێ هاوڕێیان لە کۆتایە جل و کڵاوە هەموو شتێک تەرتیبە و دانیشتنی و پشتمان ئێشێ و. دیلان گیان وەرە کاکە بار من نەبم نازانم قسەم پێ نەما وشک بووم. کاک دیلان شتێ بڵێ دیلان پێم نەما. وەڵای نازانم بڵێم چی. Trailer ی Knight of the Seven Kingdoms بینی؟ بەخوا تایبەتە. ئەو کابرای ئەوەی شاکە لەسەرە. ئەی چۆن باراسیۆنەکە؟ لاینەوە بەرات. بەجدی زۆر زۆر شاز بوو. کاک ئالان خەریکە ئیشەڵا چەند؟ ئەڵێ HBO ی خۆیەتی 18 1 بڵاوکرێتەوە. بەڵێ بەڵێ. یاتر کات. Vlog ەکە دەستی پێکردووە مایکم پێوەیە ئێستا وردە وردە خەڵک هەمووی یەک تەلەبەکانمان 443 تەلەبە بووین وازانم سێری ئەو وەزعەکەن تر چاوەڕێ بن هەوڵین زۆربەی شتەکانتان پیشان نین و بەڵێ زۆر خۆشە زۆر جوانە ڕۆژێکی جوانیان بۆ ڕێکخستوین و درۆنەکە ڕسمی درۆنمان هەیە ئەبێ سێرکەین. بەڵێ بەڕێزانە ئێستا کاک دیلان کاک خۆم لە ناو قەرەباڵغی و وەزع قوڵەکەیە یادەک گوێی لێم نییە بەس ئەمەوێت سەفین دۆزینەوە دیلان بە یادە بڵێ سەفین بدۆزەرەوە سەفین. جەماعە نازانم چیتان پێ بڵێم بەس ترەوە وردە وردەوە هەمووی دانیشتووە ئەوە سوێنەکەی بەدەستمانەوە یا دەگیان زوومی کرد ئیتر تەخەڕوجەوە ئاوا ئەکرێ. جەماعەت بەڕاستی بۆ ڕێزلێنان و شەهادە وەرگرتنەکە ئەکەوینە ئاخیری ئەکەوینە ئاخیری ئاخیرەوە جایتر وەڵی نازانم بوو دەبێت تۆز قسەتان بۆ بکەم چونکە بەخوا بێزار بووین. جارێ لە یەکەمایە باشە وابزانم یەکەم جار pharmacy ە pharmacy ە ئەنجا 400 تەلەبەی ڕێک لە پێشمانێ 400 تەلەبە. ئەرەوەڵا. دەڵم یەک بەسەوەیە بەشەکەمان خراوەتە دوای دوا ئەمساڵ شانسی ئێمەیە جاران لە پێشەوە بووین ئێستا لە دواوین بەشی بزنس بڵێین. محەممەد نەوزاد. ئەنجا ئەمانەوێ مایک بڕوا بۆ لای سەفین ئەسا سەفینە بۆ لارا محەممەد. گوێی مێنە گەر قسەکانم غەڵەت بێ بەخوا گوێم لە خۆم نییە ینی 200 مکەبەرەمان لە چوار دەورە. ئاران ئاس. وەکو دەرچوویەک لە زانکۆی کۆما لە بەشی ئارێز عەلی. خۆشم بەڵام دڵخۆشەکەم تا ڕادەیەکە لەبەرەوەی هاوڕێی ئەزیزمان کاک عەبدوڵڵا بەشداری نەبوو. محەممەد ئەمین ئومێد. محەممەد زۆرمان بەلاوە خۆشە وەگە بەشدار وایە وەکو ئێمە لێرە بوایەت. ئەوەش کاک ژیان خۆی باسی کە عەبدوڵڵا مەکرد کە بەشداری کاک عەبدوڵڵا زۆر زۆر بێتۆ ناخۆش هەر بەجدی یعنی نازانم لە ناخەوە زۆرمان پێ ناخۆشە بە دەموچاومان تێ مەکەوە. ڕسمێکە هێنینە سەر شاشەکە. ئیتر وەکو دڵخۆشی هەموو تەلەبەکان دڵخۆشن، ئێمەش دڵخۆشین بەس. ئیتر ئەو برایمان کە 4 ساڵ لێرە بێکەوە بەسەرمان بردووە لێرە نییە، ئەستێکی زۆر ناخۆشە. ئیمان هیوا. ئیتر هیواداری هیوای سەرکەوتنی بۆ خوازین، هیوادارین ساڵی داهاتوو بیکا و لەگەڵ یابین. ئینشەڵا ئینشەڵا کات. زۆر فەقیرم. نەوەڵا کاتی نایە جەماعەتەوە سەفیر ئەم جارە نازانم بۆ. ئەم جارە زۆر فەقیرم لەوەی کە عەبدوڵای لێ نییە. بێ کاک عەبدوڵا. قەینا خۆم لە پشتم دەی فەرموو هاری بکە. دوای باوەری گریم جارێ تەلەبەی. لێمان تووڕە نەبن حەیامان چۆ دانیشین. مایکەکەم. سپاس. کاک ئاکۆ. کاکە گیان. چۆنی؟ چای من. سەری بکە. بەخوا تۆزێکە ئێن بۆم دەرمەکەن بەس میرکۆ مەحموود. شتێکمان بۆ بڵێ خێرا با بڕۆ. وەڵا سەرکەوتن و خۆشی و هیچیکە. هیچیکە؟ جەماعەت جارێ قسەیان پێ نەماوە. بۆ خۆم مایکم پێ نایە. کامەران. وەرە با بڕۆینەوە شوێنی خۆمان. عەفو. ئەحمەد ئیسماعیل. جەماعەت با وەریگرین ئەو شتانەینەوە لاتان چونکە بەخوا لێرە لەوانەیە لێمان تووڕە بن وەکو مناڵی سا. سارینا یاسین. پروشەخان ڕاو چی لەسەر ئەم ڕۆژەوە تا سەرمانە با تۆزە کاتی بێوەبەری. ڕۆیا. پێشەکی سوپاسی خۆی گەوراکەم کە ئەم ڕۆژەی پیشان نایم. خۆشحاڵم بە ناسینی بە برایەکی بەڕێزی وەک تۆش کاک ژیار. شانیا فاتح. هەستێکی سەیرە قەت بیرم لێ نەکردێتەوە ئەم هەستەم هەبێ، زۆر خۆشە. ئەسیل ئەیاد. هەستێکی سەرشانم سووک بووە، هەستێکی ئەرکێکی لەسەر نەماوە. بەڵێ. جیاوازە ناوەکە ئیتر دوای 4 ساڵ کە هەوڵێیا و ئەم قۆناغە تێپەڕێنی شتی تازە بینی بەجدی هەستێکی خۆشە و ڕۆژێکی خۆشیش دەرچوو. چاوەڕێوە دەگرا بێ. دانیاڵ نەجمەدین. دەی زۆر زۆر سپاس. حەزەکەم بزانم ئەمڕۆ کۆتا ڕۆژی زانکۆتە. بەڵێ. سەرەتا بە چی دەست پێکا؟ سەرەتا بە کیژێ هاری. ئیش، دوای ئەوە ماستەر، ئیترها step by step. پلانە بۆ داناوە؟ کۆشیار لەتیف. ئەی هیچ ئیشێکت دۆزێتەوە لە چ بوارێکا؟ لە هەموو بوارێکا ئیتر بزنس خۆ دیزاین چۆنە؟ شاتو لەتیف. و لە هەموو بوارەکاتان ئیشکەین، بۆ نمونە توانین لە travel ا ئیشکەین، لە کۆمپانیا ئیشکەین. سا شخصیان لە real estate ا interview ێکم هەبوو بە تەما بووم ئیشکەم لە real estate ەکە، ئیترا زۆر بووە. ئانۆ هاوڕێ. زۆر سوپاس. خۆشحاڵی بووم بە ناسینی لەم من زانکۆیە. زۆر زیاتر ئی هەمووتان. شۆخان فەتاح. دەست خۆش. ئەویان باش. سەفین سیروان. نازانم بڵێ باشترین یاریزان. ئایا سەرمەد. ژیار هەندرێن. ڕۆشا بەختیار. دەی جەماعەت ئێستا شەهادەکەمان وەرگرت و هەموو شتێک کۆتایی هاو تر. بەڵێ پیرۆز بێ لە هەمومان، پیرۆز بێ لە خۆم، لە هەموو هەواداران، لە هەموو جەماعەت ئەوانی خۆمان، جەماعەتی بزنس بە تایبەتی. و یادە گیان ئاگام لە خۆ بێ، خاوی کەرەوە، قەیران کێشەمان نییە. وەکۆی بینن ئەم لە خێزانەکانمانە، ئەو لە قوتابیەکانە. جایتر کۆتایی هاو دوای 4 ساڵ هەموو شتێک کۆتایی هاو. یادێکیان زۆر زۆر سپاس دەکەم. ئەمڕۆ زۆر زۆر ئەزیەتە کێشا و با بڕۆین شوێنەکەی خۆمان. وەرە با بڕۆین بچین بۆ لای جەماعەت تۆزێ ڤیدۆ بکەین. کاتی هارێتیات. کات ئێستا نەجاتمان بوو. تەواو. ئەڕوات هیچ شتێک نەماوە. ئێستاش کاتی هاریکردنە بەڕاستی ڕاستەکە تۆزە fun. وەرە ژێنەر، وەرە. هیچ شتیان نییە. نا. وەرە وەرە. هێڤی محەممەد. وەرە وەرە. جەماعەت. ئەمەش یەکەمی بەشی بزنس. بەڵێ. بەخێر بێیتەوە. ئەنجا ئیشەڵا با ئەو مەوزوعە تەواو بێ، کڵاو هەڵانەکە بینن، دوایەوەش لەگەڵ سەفین دەستەکەین بە چی؟ بەهاری. دە زۆر ئادەی پێشنیار زنجیرە بکە. هاری. هاری. هاری پۆتەر؟ بەڵێ. Expecto Patronum. All together, on top of your lungs. 5, 4, 3, 2. با بڕۆ. ئەڕوا کامێرا فقط مۆندیال. بژی میسی. چی؟ مۆندیال بات. مۆندیال بات. 18 2 چەند؟ میش غەڵەتم کرد. 18 2 ساتی چۆن بیرمانە. مۆندیالمانێ. وایەکە بەڵا کوڵایەک درێمان کردەوە. هەمومان وامان کردەوە ئەمزانم. جا نا ئەم zoom out و zoom in ەیەکەی نازانم چۆن دەرەچم، بەس دەست خۆش بێ. دواوە دواوە، دەی پێشەوە دواوە پێشەوە. چی بکەین کاکە؟ تاو؟ دواوە پێشەوە دواوە پێش. ئەوە شادەی حوتەمی بزنس کاک سەفینە، تکایە ئاگادار بن. ڕانجیان حەیف، قوربانە بم، حەیف تۆی تیانیت، بەداخەوە. ئیشەڵا بۆ ساڵی داهاتووە. بەس چی شادەکە؟ بەڵێ هاوڕێیان، شادە ئێ بە من زۆر زۆر سپاسەکەم کاک ڕێن، مەمنون. بەڵێ هاوڕێیان، کاک ڕێن شەهادەی یامێ و کەسێکی زۆر خۆشەویستە کە لە کۆمارا ناسیومە، وەکو برام وایە و زۆر زۆر نزیکە لە منەوە، قوربانە بم. یەکێ لە سوودەکانی زانکۆی کۆمارە توان بڵێم ئەم برایانە بوون کە لە ڤیدۆکە ئایبین و ئەوە یەکێکانە لێرەیە وەساوە، قوربانە بم، بێتۆ نا بۆ ڤیدۆی. وەڵی دەست خۆش کاکسان، گوڵی بۆ نام خۆشەکەم. سەرکەوتوو بوو، بەڵام هیوادارم زیاتر سەرکەوتوو بێ لەم ڕۆژە. زۆر زۆر سپاسەکەم، زۆر لە پڕ بوو، مەمنون، زۆر زۆر سپاسانەکەم. vlog ێکی جوان دەرەچێ، ئەمجارەش سروشتی شەپۆلێکی. گوڵی سروشتی وەڵی چاوەڕێم ناکرد، زۆر زۆر سپاس، مەمنون. یەکێک لە برا زۆر زۆر خۆشەویستەکان و یەکێک لە نزیکەکان هەر کە بۆی کۆمارەوە ناسیوە. یەکەم ڕەفیقم لە جامیعە ژیار بوو، یعنی تر تاوە شتیان هەبێنێ. وەکو برا بچووکی خۆم وایە، زۆر زۆرم خۆشەوێ، زۆر زۆریش پێزام، زۆر زۆر سپاسەکەم. سێرکە هاوڕیان سەفین، تۆ ئاگاو لێ نییە، بەڕای تۆ چی ئەو گوڵەی بۆ هێناوم؟ باشترینی مێژوو. میسی. سان سەفین بەس میسی ڕاستە. ئەمجا سەفین یان یەک تۆز هارو هاجی لە بەرەوەی کە بەڕاستی vlog ەکە سەگە مشکە بێ. ئەم ساڵ زۆر پاڵم پێوەمە نییە. Vlog ە لەبەرەوەی بەڵێ هاوڕێیان. ئەو بە منی ڕابوارد، یەکتریمان. ئەوانە هەمووی تو تەخرێتە سەری، نایڵمەوە قسانە بڕە جوان نییە. یادەگیان کامێرا ڕوومەکە دواوە، بەڵام شەش حەو مۆبایلیش لەسەرمانە بەڕاستی. تۆ ئەمجا ئێ پێشنیاری فیلمێ خێرا. پێشنیاری فیلمێک In Time زۆر خۆشە، ژیان بکاتە. ئێ spoil ی مەکە باش. Spoil نییە، ئەو شتەکە یەکە بزانین. ئەی کەی ڕسمی ئەوێ ئاگرین هەمومان؟ باوکمانگەنە چی ئەمە ئەو. ئەمە ئەو. بەڕاستی ئاهەنگێکی خۆشە. خۆشە. تۆزە پێویستی بە هینە. ترشوخە گاڵتاکە بەڵا عیبی نەبوو. ئۆ باش ڕۆی، من لە ڤیدۆکانی خۆمە ترسام، بەس هەستەکەم. تیاتی. ئا شەهادەکەی تیا چی تیاتی؟ ئادێ وەڵا تیاتی. ئەوە خۆشی ها، وەرە پێشەوە. بەڵێ دوو کارەکتەری سەرەکی vlog ەکەم کاک سەفین و کاک دیڵن، بەڕاستی کامانیان شاشە داگیرەکان. ڕەهند وەرە ناوە، ڕەهند وەرە. ئارێ وەڵا ئەوە کارەکتەری چوارەمی شاتە ناو vlog ە. زۆر مەڕۆ دوا با بەر خەڵک نەکەوی، حەیامانە چێ، هێور بنەوە. ئێ کاک ئاری وەرە ناوە. ئەرێ وەڵا کاک قوربانە بم، سپاسەکەم. ڕەسم گرین. وەڵا ڤیدۆ و vlog ە ئەوە کاک ئاریش هاو، بەڕاستی خەریکە هەموو بزنس لێرەیە کۆ بێتەوە، جادەکە داگیرەکەین. بەڵێ هاوڕێیان، تقریبا وردە وردە بەرەو کۆتاییە ڕۆین، جا هیوادارین بە دڵتان بوو بێ و وەڵای عەزێتیشەوە follow مان بۆ بکەن و ئەرە وەڵا کوا سەفین؟ جا ئەو سەفینە و کێشەی هەیە. وەرە وەرە پێشەوە. سپاسەکەم، قوربانە بم، زۆر زۆر سپاسەکەم، مەمنون، زۆر ئەزیزی. کامێرای لەسەر بخۆ وەنیە؟ ئێ لەسەر موتا. دە ئێوە ئەزیزن. با لێرەیە cut ێ بکەین و بڕۆین تا لای stage ەکە، یان با بڕۆین، با بڕۆین بە کامێرا. Okay جاوەرە، وەڵای قسەم پێ نەما، دەم وشک پێ مەکەنن، بڵێم چی بۆسن. ئەڕۆین بەرەو stage ەکە، ڕسمی جەماعی ئەگرین ئیتر. ئا جەماعەت خوا با لێرە پێتان بڵێم وەرزی سێیەمی زنجیرەی Monster هاتووە. ئێد گین serial killer ەکەی کە وەکو جێفری دامەروانە لە ساڵی 50 60ەکان زۆر بەناوانە، ئێستا هاتووە، تکایە بۆ سەروەش 10 ساڵ. ئەنجا با بڕۆین بەرەو ڕووناکیەکە تۆزێ، ئەمانەوێ مامۆستاکانم دۆزینەوە. ناوانەڵێ خۆمە کوژم، مامۆستاکان بۆ کوێ ڕۆیشتن؟ نالێ بێ وەستامن. ئێستا لەگەڵ دکتۆر پاڤێڵین، هەرچەنە دکتۆرە و لەگەڵ بەشی ئێمەیانەوە، بەڵام وەکو برا گەورەیەک وا بۆ بۆمان، زۆر زۆرمان خۆشەوێ، زۆر یارمەتی دەر بووە، کەسێکی زۆر تایبەتە تر. زۆر سپاسەکەین بۆ ماوەی کە لەگەڵمانە بووی و خۆزگە مامۆستای ئێمەشە بووی، بەڵام سپاسەکەم گیان، دەست خۆش بۆ قسە جوانانە. ئەمە بۆ خۆت و برادەرەکانێ، بە هیوای سەرکەوتن، هیوادارم سەرکەوتنی زیاتر بەدەست بێنن. ببنە جێی شانازی بۆ دایک و باوک و خۆشەویستەکانتان. قوربانە بم چاوی منن زۆر سپاس. ئەم لەقتەی vlog ەکە بای هەموویەتی ئەو قسانە بۆ من زۆر زۆر سپاس. گەڕاینەوە بۆ لەقتەیەکەی vlog ەکە ستافەکەم و کامێرا و light و mic ەکەم نەماوە بۆیە بێ سێ چوار light وینمان پێ هی مۆبایلە لەگەڵ ئەمە record ەکەین. هاتوین بۆ لای مامۆستا ڕازان تایبەترین کەسی ئێمە تایبەترین مامۆستای ئێمە ئەتر ئەتوانم بڵێم وەکو خوشکێکی گەورە بۆ بۆ ئێمە نەک مامۆستا وەکو خوشکێکی گەورە بۆ بۆ ئێمە زۆر یارمەتی دەر بووە زۆرمان خۆشەوێ بۆیە هەرە بۆم لەقتەیەش record کەین جا مامۆستا گیان حەزم کرد بە تایبەتی لە vlog ەکە هەبی و چیمان پێڵێ زۆر سپاس ژیار گیان ئەزیزان زۆر زۆر دڵخۆشم کە ئێوە ئاوها بینم بە سەرکەوتووی ئیشەڵڵا هەروا ئەتان بینم زۆر زۆرم هەمووتان خۆشەوێ هەمووتان زۆر زۆر تەلەبەی عەزیز و نمونەین ئیشەڵڵا نمونەتان زۆر زۆر بێ بە سەرکەوتنی ئێوە من زۆر زۆر دڵخۆشم ئیشەڵڵا هەر بە سەرکەوتووی ئەتان بینم ئەزیزان دووبارە پیرۆزە well done congratulations. زۆر زۆر سپاسەکەی مامۆستا گیان وەکو وتم وەکو خوشکێکی گەورە وابووە بۆ ئێمە ئێمە زۆرمان خۆشەوێ و زۆر زۆر سپاسەکەی مەمنون زۆر زۆر سپاس مەمنون ئەی دەستان خۆش بێ. دەست خۆش. بەس لەوە تا ئێرە هاتووی زۆر زۆر سپاس ئەکەم چونکە لەوانەیە ئەم vlog ە زۆر زۆر دەرچێ زۆر سپاس کە تاقەت ئێوە دانیشی سێرمان کەی زۆر زۆر پێ ئەزانم ئەگەر تا ئێستاش follow نەکردوین follow مان کە ئەمەش زانکۆی کۆمار بوو تەخەڕوجمان کرد و چوار ساڵەمان کۆتایی پێ هات و کۆمەڵە کەسی باشمان ناسی و سپاس بۆ مامۆستاکان سپاس بۆ هاوڕێیانم سپاس بۆ کاک یاد ئەمڕۆ زۆر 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 زیا لە حەدی لاک بوو تر کاتی وەیە کە کۆتایی پێ بێنین. فەرموو یادە گیان shot ێکی ئەو ناوە و با کۆتایی بێت.